چی دەبێ ئەگەر دادوەری تاوانێک بی کە خۆت ئەنجامت داوە؟ ئەمە چیرۆکی نوێترین فیلمە کە ئێستا باسی لێوە دەکەم. Let me just ask you one thing. Did you guys ever look at any other suspect? You know what to do. سڵاوتان لێ بەڕێزان من وسام ئەحمەدم ئەمڕۆ باسێکی کورت و بێ spoiler دەکەین لەبارەی فیلمی دادوەری ژمارە دوو ئەم فیلمەیان بەم دوایە بڵاو بوویەوە و دەرهێنەرەکەی یەکێکە لە باشترین ئەکتەرەکان و باشترین ئەو کەسایەتیانەی کە لەناو سینەمای هۆلیوود لە مێژە هەن کە بریتیە لە کلینت ئیستوود و ڕۆڵگێڕانەکەشی لەلایەن هەریەکە لە نیکۆلاس هاڵت و جەی سیمنس ڕۆڵەکەی دەگێڕدرێت کە دوو ئەکتەری زۆر زۆر باشن لە ئێستادا. فیلمەکە چیرۆکەکەی بە کورتی باس لە دادوەرێک دەکا کە دەبێت بە یەکێک لە لیژنەی ئەو دادوەرانەی کە دادگایی دەکەن بۆ تاوانێک یاخود لێکۆڵینەوە دەکەن بۆ تاوانێک کە دادوەرەکە لەناو ئەو تاوانە بۆی وە دەردەکەوێت کە خودی تاوانبارەکە خۆیەتی. جا ئەوانەی شارەزای سیستەمی دادگایی ئەمریکا بن دەزانن کە لە دادگای ئەمریکا قازی هەیە کە لە سەروی هەموویانەوەیە، دادوەرێکی گەورەیە کە لە سەروی هەموویانەوەی دادگایەکە بە تەواوی بەڕێوە دەبا، لە خوار ئەوەوە 12 کەس هەن کە ئەو 12 کەسە چاودێری دادگاییەکە دەکەن، لە کۆتایی دادگایەکە ئەو 12 کەسە دەچن بەیەکەوە کۆ دەبنەوە و بڕیار دەدەن کە ئایا ئەو کەسە تاوانبارە یاخود نا. ئەگەر هاتوو لەو 12 کەسە تەنیا یەک کەس ڕای لەسەر ئەوە نەبوو کە ئەو کەسە تاوانبار نییە، دادگاییەکە هەڵدەوەشێتەوە یاخود لێکۆڵینەوەی زیاتر دەکرێت یان ڕێکاری تر دەگرێتە بەر، هەرچۆنێک بێ ئەو کەسە بە تاوانبار لە قەڵەم نادرێت تاکو هەر دوازدەیان قەناعەتی ئەوەیان نە کە ئەو کەسە تاوانبارە. ئەوانەی فیلمی 12 پیاوی توڕەیان بینیوە کە شاکارێکی زۆر زۆر مەزنە پێم وابێ تێدەگەن بڵێن شتەکە چۆنە، ئەگەر یەک کەس ڕای لەسەر نەبێ ئەوە دادگاییەکە وەک بڵێن هەمووی هەڵدەوەشێتەوە بە شێوازی تر دەڕوات. هەرچۆنێک بێ ئەم فیلمە باس لە ڕووداوێک دەکا کە ڕووداوی کوشتنی ئافرەتێکە یاخود کەسێک کە کچێکە لە شوێنێک دەدۆزرێتەوە کە مردووە. سەرەتا کە لێکۆڵینەوەکان دەکرێت بێگومان هاوڕێ کوڕەکەی ئەو بە یەکەم تاوانبار لە قەڵەم دەدرێ و دوای ئەوەش کە لێکۆڵینەوە زیاتر دەکرێ بۆ ئێمە دەردەکەوێت کە پێشتر شەڕ و ئاژاوە شت لە نێوانیان هەبووە، هەر بۆیە گومانی سەرەکی دەکەوێتە سەر ئەو. جا کە ئەو کەسە دەستگیر دەکرێ و دادگایی دەکرێ یەکێک لەو کەسانە هەڵدەبژێرێت کە دادوەری ژمارە دووە هەڵدەبژێرێت کە چاودێری ئەو دادگایە بکات و بڕیار بدات کە ئایا ئەو کەسە تاوانبارە یاخود نا. بەڵام لەو کاتە لە کاتی لێکۆڵینەوە لە کاتی دادگاییکردنەکە بۆی بەدەر دەکەوێت لە کاتی مردنی ئەو کچە ئەویش لەوێ بووە و تەنانەت زیاتر بۆی ڕوون دەبێتەوە کە لەوانەیە خۆی تاوانبار ئەسڵیەکە بێت. چیرۆکەکە هەڵبژاردن دەخاتە بەردەستی ئەو دادوەرە، ئایا دادوەرەکە چی بکات؟ دوو ئەگەر لە بەردەمی هەیە، یان ئەوەتا وەک بڵێن خۆی بێدەنگ بکات و و بڵێ کە ئەو کەسە تاوانبارە وەکو ئەوانی تر کە بێگومان وەک باسم کرد لەبەر ئەوەی بەڵگەکان لەسەری زۆرن یازدەکەی تر هەمویان دەڵێن کە ئەو کەسە تاوانبارە تەنیا خۆی دڵنیان یاخود ناڵێ کە ئەو تاوانبارە چونکە دەزانێت کە ئەسڵەن خۆی لەوانەیە تاوانبار بێ یاخود خۆی تاوانبارە هەر بۆیەشە نێوان دوو هەڵبژاردن دەمێنێتەوە ئەگەر ئەو تاوانبار بکات و وەکو ئەو یازدەکەی تر بڵێ کە بەڵێ تاوانبارە تەواو ئەو دەکەوێتە دادگا و و وەک بڵێن ئەو کەسە لەوانەیە تا هەتای بەند بکرێ. ئەگەری دووەم ئەوەیە کە خۆی ئاشکرا بکات لەو کاتەشدا خۆی دەکەوێتە دادگا و لەوانەیە ئەو کاتە خۆی وەک بڵێن سزا بدرێت. جا ئەو دوو هەڵبژاردنە بەڕاستی وات لێ دەکەن کە خودی بینەریش بکەوێتە ناو ئەو دوو هەڵبژاردنە. جگە لەوەی کە ئەکتەرە سەرەکیەکە یاخود کارەکتەرە سەرەکیەکە کەوتۆتە نێوان دوو هەڵبژاردن، ئێمەش وەکو بینەر دەکەوینە نێوان ئەو دوو هەڵبژاردنە. چونکە کاتێک سەیر دەکەی دەزانی کە یەک لە هەردوو کارەکتەرەکە نە بڵێن هاوڕێ کوڕەکەی ئەو کچە کە مردووە نە دادوەرەکە یەکتر دووچیان تاوانبارن یاخود یەک لە دووچیان ئەوەندە شایانی کە بگیرێن، بەڵام لە هەمان کاتدا یەک لە هەردووکیشیان شایانی ئەوە نین کە ئازاد بکرێن و وەک ئەوەی بڵێن کە تاوانەکە بەسەر ئەوەی تردا بسەپێنرێ. هەر بۆیەشە ئەو هەڵبژاردنە قورسە هەم بۆ خودی کارەکتەرەکە دروست دەکات هەمیش بۆ بینەر. جا ئەمە خاڵێکی زۆر زۆر گرنگە کە وا لە فیلمێکی درامایی دەکات کە بڵێت ئەوەندە تێکەڵ بە بینەر ببێت و ئەوەندە بینەر کاری تێبکات وای لێبێت کە بینەر بکەوێتە شوێنی کارەکتەرە ڕاستەقینەکان و وای لێبێت کە بڵێن هەڵبژاردنەکان بکەونە ناو ناخی بینەرەوە، بینەر لای خۆیەوە هەڵبژاردن دروست بکە. ئەمەیان خاڵێکی زۆر زۆر گرنگ بوو. خاڵێکی تریان ئەوەیە کە فیلمەکە لە بابەتی acting و لە بابەتی بڵێن ڕۆڵگێڕان زۆر زۆر جوانە، بە تایبەتی نیکۆلاس هاڵت ڕۆڵێکی زۆر جوان دەگێڕێت کە لە سەرەتای فیلمەکەوە تا کۆتاییەکەی دەزانێت کە تاوانبارە، بەڵام هەموو هەوڵێک دەدا هەم لە ڕوخساری خۆی هەم لە وا پیشاندانی هەم لە بڵێن acting و ئەو بابەتانەی وا پیشان بدات کە ئەو تاوانبار نیە یاخود وەک بڵێن گومانەکە لەسەر خۆی لابا، بەڵام لە هەمان کاتدا زەمیریشی قبول ناکات، چونکە ئەوەیان وەک باسم کرد چونکە هەڵبژاردنێکی لە بەردەمە ئەوەیە کە ئەو کەسە دەستگیر بکرێت، زەمیری قبوڵ ناکە کە کەسێکی بێتاوان دەستگیر بکرێت. جا لە ڕووی acting ەوە زۆر زۆر جوان لێرە کە وەک بڵێین ئەو بابەتە چۆن ئەو مامەڵەی لەگەڵ دەکات، چۆن مامەڵە لەگەڵ ئەوە دەکات کە کەسێکی بێتاوان بە تاوانێک سزا بدرێت لە پێناو پاراستنی خۆی، و ئایا ئەگەر واش نەکا ئایا خانەوادەکەی خۆی بەجێ دێت لە کاتێکدا کە هاوسەرەکەی خەریکە منداڵی دەبێت. جا بەڕاستی وەک باسم کرد لە بابەتی acting زۆر جوان توانیوێتی ڕۆڵی کەسایەتێک بگێڕێ کە کەسایەتێکی نهێنی ئامێز بێت. جا ئەمەشیان یەکێک لە خاڵە بەهێزەکانی ئەو فیلمەیە. ئەو فیلمەیان جگە لەوەی کە فیلمێکی دراماییە، فیلمێکی پڕاوپڕ لە نهێنیشە، پڕاوپڕە لە plot twist. هەندێک جار وات لێ دەکات کە گومان بکەی لەوانەیە تۆش وەکو بینەر هەڵە بی، لەوانەیە کەسێکی تر تاوانبار بێ، یاخود لەوانەیە ئەوەی کە تۆ بیرت بۆی نەچووە لەوانەیە ئەو تاوانبار بی. یعنی plot و بڵێن گۆڕانکاری زۆری تێدایە کە وات لێ دەکا وەک بڵێن تۆش بکەویتە گومانەوە، تۆش بکەویتە نهێنیەوە. ئەمەش بە هەمان شێوە خاڵێکی زۆر زۆر بەهێزە. جا وەک باسم کرد فیلمەکە خاڵی بەهێز زۆر تێدایە. پێم وایە لە فیلمە دراماییە باشەکانی ئەو ساڵ یەکێکە لە لانی کەم top ten ەکان لە ڕووی دەرهێنان و لە ڕووی داڕشتنی چیرۆکەوە زۆر زۆر جوانە. یانی فیلمە کۆنەکانم بیر دێنێتەوە، بە تایبەتی وەک باسم کرد 12 پیاوی توڕە ئەوانە ناڵێم لە هەمان ئاستدایە، ناڵێم وەکو ئەو فیلمێکی ئۆسکاریە، بەڵام لانی کەم ئەو ڕۆحێت پێدەبەخشێت کە فیلمێکی درامایی بتوانێت کە بۆ ماوەی نزیکەی 2 کاتژمێر بە خۆتەوە ببەستێتەوە، وات لێ بکات کە مەراق بی و نهێنی شتەکان وەک بڵێ لە مێشک بخولێنەوە بەبێ ئەوەی هیچ وەڕەزت بکا، بەبێ ئەوەی وەک بڵێن شتانێکی زیادەی تێدا بێ. ئەو فیلمیان هەمووی ئەو هەموو بڵێن scene انە کە دەڕۆیشتن هیچ action ێش تێدا نییە، هەمووی چێژە، هەمووی وەک بڵێن بیرکردنەوەی، هەمووی نهێنی ئامێز بوونە. جا بەڕاستی فیلمێکی زۆر زۆر بەهێزە. فیلمێکە من خۆم 8.5 پەیداوە، پێشنیار دەکەم کە ئێوە بچن سەیری بکەن. حەز بە دراما بکەن زۆر زۆر بڵێن چێژ لەو فیلمە دەبینن. ئەگەر حەزیش پێ نەکەن پێم وابێت چێژی لێ دەبین و بە فیلمێکی سەرکەوتووی دەبینن. فیلمەکە لە گشت وێبسایتەکان rating ی زۆر بەرزە، پێم وابێت لە IMDb 7.5 بەرەو سەرەوەی، نازانم 7.8 شتێکی وایە. لە Rotten Tomato لەلایەن خەڵک و لەلایەن بڵێن ڕەخنەگرانەوە پێم وابێت 9 بەرەو سەرەوەی پێدراوە. یان rating ەکەی زۆر زۆر بەرزە. لە ڕووی بڵێن داڕشتنی چیرۆکەوە زۆر زۆر ناوازە و هەر بۆیەشە کەم خاڵی سەرەکیە وای کردووە کە فیلمەکە بە گشتی ناوازە بێت، جگە لەوەی کە بابەتەکانی تریشی گشتیان بڵێن سەرکەوتوو بوون و بە جوانی پیشان دراون. بەڵێ بەڕێزان ئەمە باسێک بوو لە فیلمی دادوەری ژمارە 2. هیوادارم ئێوەش بچن سەیری بکەن و چێژ لێ بینن. سوپاس.